ئەمشەو بە دڵپڕییەوە نامەکانتم سڕییەوە ئیتر نامە مەنێرە ئەو نێوانەم بڕییەوە. سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش ئەزیزان و خۆشەویستانی من. پڕۆگرامی لەگەڵ پەیمان ئەمجارە بڕێک جیاوازتر و تایبەتە لەبەر ئەوەی میوانەکەم تایبەتە. هەڵبەت ئەو تێکستەی لە سەرەتایا وتم ڕاستەوخۆ ئەزانن تێکستی چ گۆرانیەک و هی چ گۆرانیبێژێکە لەبەر ئەوەی لە مێشک و یاد و هزری هەمووماندا هەیە و ڕۆژانە یاخود لە سەیارەکانماندا بەرگوێمان دەکەوێت و گوێ لە گۆرانیەکانی دەگرین. میوانی ئەمجارەم هونەرمەندێکی خۆشەویستە ئەزیزی دڵی هەمووانە هونەرمەندی خۆشەویست کاک دیار عەلی میوانی پڕۆگرامی لەگەڵ پەیمانە کاک دیار گیان سڵاوت باشی لێبێ سپاس دەکەم چۆنی بەڕێزی چاوی منی سپاس تەندروستی دەکەم چۆنە زۆر باشم سپاس بۆ هیوادارم خوای گەورە زۆر زۆر باش بیت باشم لەبەرئەوەی لە خوای گەورە پڕۆگرام ڕزگار لەگەڵ هونەرمەندا ئەبێت لە کاتێکا بکرێت کە هونەرمەندەکە تەندروستێکی باشی بەڵێ هەبێت بەتاکید باشم تایبەت ئەگەر سپاس بۆ گۆرانی بێژیش بێ. باشین باشین هەر باش بوونمان قسەی ڕۆژانەمانە هەر ئەبێ بڵێین باش یاخوا هەر باش بیت. سپاس بۆ خوا. ژیان چۆنە گوزەرێنی؟ لەخوا بەزیاد بێ وەڵا باشم. یاخوا هەر باش بیت. کاک دیار پێم بڵێ ئەوە هەر نەک پرسیاری بەرنامەکە با بڕۆین پرسیاری خۆشمە لە کوێوە هاتووی هەر لە کەرکک ئەژیت ئێستا یان لە شوێنێکی تر ئەژیت و بۆ پرۆگرامەکە هاتیتە کەرکک؟ بەڵێ وەڵاهی من کوردستان هەمووی شاری خۆمە بەڵام شوێنی نیشتەجێبوون جیاوازترە. ماڵێکم لە هەولێرە و ماڵێکم لە کەرکووکە ئیتر جارە هەفتەیەک لێم هەفتەیەک لێرە دوو بنەی ئەرە وەڵا بنەیەکتان لێرە بنەیەکتان لە ئاواییە. ئەرە وەڵا. بۆچی چوویتە هەولێر؟ دەمێکە لە هەولێری؟ چوار پێنج ساڵێکە لەوێم. چوار پێنج ساڵێکە لەوێی. ئیتر حەزم لێ بوو شتەکان بگۆڕم تۆزێک. گۆڕانکاری پێویستە لە ژیاندا بەتایبەتی ئەگەر هونەری بیت. ئەرە وەڵا بەتاکید. ئەرە وەڵا گۆڕانکاری پێویستە بۆ نەک هونەرمەند بۆ زۆر هەر بۆ کەسی ئاسایش. ڕاستە. ماڵێکم لێرێ و ماڵێکم لەو لێرە و سپاس بۆ خوا. زیاتر لە کامیانی؟ وەڵاهی وەکو یەک. وەکو یەک. ئەرە وەڵا بە ناخۆش نییە ئەم هاتوچۆیە؟ وەڵاهی ئیشەکەمە وایە چی بکەم. وەڵا ڕاستە. ئەرە وەڵا. باشە ئیشەکەت زیاتر لە کامیانە؟ وەڵاهی بە حوکمی ئەوەی خەڵکی کەرکووکم ناسیار و دۆست و برادەرم لێرە زۆرە ئاهەنگی زەواج لێرە زۆرەکەم ئیتر ڕۆژانە لێرە ئاهەنگم هەیە. زیاتر ئاهەنگ ئەکەی یان وەڵای شەوە ئاهەنگ و دانیشتن؟ شەوە ئاهەنگ و دانیشتنیشم زۆرە بەڵام زیادەکەی ئاهەنگی زەواجە. ئاهەنگی زەواجە. ئارە وەڵا. داوای چ گۆرانیەکت لێ ئەکەن زۆر؟ وەڵای تر گۆرانیە فۆلکلۆرەکان هەیە و بڵێین ڕیتم هەڵپەڕکێ. کاک دیار گۆرانیەکانت ڕیتمی هەڵپەڕکێیە. بەڵێ. وشەکانت باسی دڵشکان و بەجێهێشتن و ئەمە بەشێکی زۆری تێکستەکان وایە لە گۆرانی بێژەکان ئەگەر بە ئاواز بڕۆی و بە ئیقاعی بڕۆی ئەبێت چاپڵە لێ بیت و هەڵپەڕی بەس ئەگەر بۆی دانیشی بیر لە وشەکانی بکەیتەوە ئەبێت تر بەڵێ بە تەپڵی سەرمانە هەیە لە وشانە ئەگری ئەخر هەندێک شوێن گۆرانی بێژە میلەکان بەشێکی زۆریان گۆرانیەکانیان بەم چەشنەیە. هونەرمەند بڵین لە ناوە شتێکی هەیە لە ناخ و دڵی خۆیە شتێکی هەیە لەوەیە ناموراد بێ لەوەیە دڵ شکاو بێ لەوەیە ئەو کەسەی ئەوێ ویستەتی پێی نەگەیشتووە من ناڵێم زۆربەی هونەرمەندەکان تۆ خۆ دڵت شکاوە؟ وەڵی تر شکاوە؟ شکاوە؟ با بمێنێ لێی گەڕێوە. بێ وەڵام بێ. هەڵبەت هەموومان لە ژیانا تووشی شکستە بین لە ژیانی تایبەت بێت لە کۆمەڵێک بابەتی عاتفی بێ بەڵام ئەڵێن دڵشکان بەهێز دەکا. وەڵا بە تەئکید وانیە لە وایە. دوای دڵشکانەوە کە دووبارە خۆت بنیات ئەنێیتەوە زۆر بەهێزتری لە کەسەکەی جاران. بەڵێ من لە تێکستێک ماڵێم ئیتر ئەو دڵەم نەما پێت بڵێم مەیشکێنە لەبەر تۆ پشتم چەما خاین وازم لێ بێنە. جوانە. یانی چۆن ئەڵێی بە کەسێک ئەڵێی دڵم مەشکێنە وام لێ مەکە غەدرم لێ مەکە منیش لە تێکستەکەی ئاوام داناوە ئیتر ئەو دڵەم نەما پێت بڵێم مەیشکێنە. ئیتر ئەو دڵم نەماوە منیش. تاکر بێ منەتە بیری ئەیشکێنی نایشکێنی دڵم نەماوە. ئەرە وەڵا بە تەئکید. با گوێمان لە کۆپلەیەک گۆرانی بێت ئینجا بچینە ناو ناوەڕۆکەوە هێشتا ئەمانە پرسیاری زەڵاتە بوون. من لە خزمەتتانم. چی چی بۆ حازر کردووین؟ وەڵا ئەو گۆرانییە گۆرانیی خۆمە پێشکەشێکم بە تۆی بەڕێز و بە بەرنامە جوانەکەتان و بە تەواوی بینەران و هەوادارانی خۆشەویست. زۆر سپاس. فەرموو. زۆر حەزم لێیە لات بم کەی بە باڵاکەت شاد بم دیارە قسمەتی منە لە دونیا نامراد بم ئەگەر ئێستەش بێیتەوە هەر ئەڵێم بە فیدات بم هەتا کەی وەکو شێتێ چاوەڕێ یەک نیگات بم ئەمشەو بە دڵ پڕیەوە نامەکانم سڕیەوە ئیتر نامەم مەنێرە ئەو نێوانم بڕیەوە. ئەی بژی. دەستپێکی بەرنامەکەم بەو تێکستە بوو ئێستا. لە خزمەتان بەخوا تۆزێکیش دەنگم تەواو نییە. کێشە نییە ئێمە هەر پێی ڕازین مادام بە دەنگی جەنابتە. هەفتەیە بڵێین ئاهەنگوشتم زۆر بوو زۆر ماندووە یانی قوڕگت نەخۆش نیت تەنیا ماندووە. ئارەوەڵا. قوڕگیش ماندوو ئەبێ نا؟ ئارەوەڵا بە تەئکید. تەقریبەن لە هەفتەیەکا چەند جار بۆ دانیشتنی ئاهەنگ بکەی هەر بۆ سحەتی خۆت و بۆ قوڕگت باشە؟ وەڵاهی ئێستا تۆزێک بە عام دانیشتن و ئاهەنگگێڕان کەم بووە یەک بە بۆنەی گەرماوە. گەرما تەئسیری لە ئاهەنگیش کردووە؟ چۆن خەڵک خەڵک چون ناگازن نایانێ بەم گەرمایە؟ دانیشتن تۆزێک کەم بووە ئاهەنگ گێڕان کەم بووە بەڵام من لەخوا بەزیاد بێ بەردەوام ئیشی خۆم هەیە. لەخوا بەزیاد بێ. لە هەفتەیەک ئێستا دوو دانیشتن دانیشتنێکم هەیە دوو ئاهەنگم هەیە ئاوها. کاک دیار ئەم گۆرانیە بە دەنگی زۆر کەس گوێمان لێ بووە ئەمشەو بە دڵ پڕێوە چ ئاوازەکەی بێ چ ئەم تێکستە بێ ئەمە ئەسڵی ئەم بابەتە کێ خاوەندارێتی ئەکات ئەم گۆرانیە؟ وەڵی خۆی گۆرانی ئەڵێن کێ خۆش بڵێتەوە موڵکی ئەوەیە من ئەوانەی وتیانەتەوە دەستخۆشیان لێکەم دیارە لە منیان باشتر وتووە بەڵام ئیتر ئەمە شتێکە و بە ناوی منەوەیە این منە هی تۆیە. لەوەیە من شعر و گۆرانی هەر کەسێکم وتبێ بۆ گۆرانی فڵان کەسە. تۆ شعرەکە شەری خۆتە؟ بەڵێ. تێکستەکە خۆت نووسیتە یا کەسێک بۆ تۆی نووسیوە؟ نا نا من خۆم خۆم بێجگە لە بابەتی هونەریەکەم شاعیریشم شعر شاعیریشی. بەڵێ. بەشێکی زۆری تێکستەکان یا هەر هەمووی خۆت ئەینووسی؟ وەڵاهی دوو ساڵە بێت یەک دوو هاوڕێی خۆشەویستم هەیە هاوکاریم ئەکەن شعر و شتم بۆ ئەنێرن. ئەی ئاواز؟ وەڵاهی ئاواز بۆ خۆم باشم یانی ئاواز و شت دانێم. هیچ ئاواز وەرەگری لە وەڵاهی گۆرانیە بۆ نا بیانیەکانەوە؟ بۆ نا قەیچیەکە ئەگەر لەگەڵ ئەوەی ئای کێشە نییە؟ کێشە دروست زۆر کات نابێت؟ لەگەڵ هونەرمەندا ئاوازم داوە پێ ڕەفاقەتیشمان دروست کردووە زۆر ئاساییە لای لەگەڵ من. کێ زۆر هاوڕێی لە هونەرمەندە میلەکان؟ وەڵاهی وەکو هونەرمەندە میلەکان لەگەڵ زۆربەیان هاوڕێم بەس کاک بەرزان خەرەنجیری من خۆشەویستێکی بێڕادەم بۆ پیاوە هەیە کاک بەرزان بەدەر لە هونەرەکەشی کابرایەکی زۆر خۆشەویستە و من زۆرم خۆشەوێ زۆر هاوڕێم لەگەڵی. کەسێکی زۆر زۆر سادەیە ئینسان تا تێکەڵی نەبی نازانی من چۆنە هەر لە بەڵێ خۆشەویستی پرۆگرامیشمان کردووە پێکەوە بەڵێ لێرەوە ڕێز و سڵاومان هەیە بۆ چاوی کاک ماچەکەم بەرزان ڕێزم بۆ هەیە من لە خۆشەویستیەوە دەستم کردە گۆرانی وتن یعنی من ئەو سەرچاوەی ئیلهامت بوو بەڵێم کە مناڵ بووم ئاهەنگ و شتێک ژێڕا لە دەڤەری چەمچەماڵ بەڵێ هەموو کاتێک لەگەڵیا بووم و لە پشتی ڕاوەستام و وردە وردە تا منیش دەستم بە کاری هونەری کرد. لە ساڵی چەنەوە دەستت پێ کرد؟ چەند ساڵە خەریکی؟ وەڵاهی من ساڵانێ زۆرە گۆرانی ئەڵێم بەڵام لە 2013 و 14 بە یەکجاری ناسرام ناو خەڵکە. چی گۆرانیەک تۆی ناساند؟ وەڵاهی گۆرانیەکم وت سیاسی بوو بەسەر کەسێک بوو. ئەوە زیاتر ڕۆشت؟ لە بەسەر پارێزگاری کەرکوک بوو. باشە. بەسەر ئەوە وتم تر. تا چەند لەگەڵ ئەوەی هونەرمەند ئیش بۆ لایەنێک بکات، ئیش بۆ کەسایەتییەک بکات. هەڵبەت دواجار هەموومان بەرامبەر بە بڕە پارەیەک کاری خۆمان ئەکەین، ڕەنگە ئێوەش وەکو هونەرمەند مافی خۆتان بێ، بەڵام بە تایبەت گۆرانیبێژ کە دەرئەکەوێ موڵکی گشتییە، ڕەنگە لە ڕەنگە جیاوازەکان، لە دەنگە جیاوازەکان گوێگرت هەبێ، ئەمە تا چەند تەئسیر لە تۆ کە گوێگرت کەم بێتەوە؟ وەڵا ئێستا ئێمە یەعنی کابرا ئەڵێ نازانین بە کام دینی شایەتمان بێنین، هەموو هونەرمەندەکان هەر من نیم، ئەبێ لایەنێک بیت هیچ مەجالی تیا نییە. بێلایەن بیت تووشە بیت. پشت نابێ مەبەستە ئەوەیە. چیتە دانیشتنێکەوە کابرا عایدی لایەنێک ئەڵێ بەسەر فڵان کەسا بۆم بڵێ ئەیڵێ ئەم ڤیدیۆ بەڵاوە بێتەوە خەڵک ئەیبینێ ئەوەڵێ بەسەر ئێمە شا بێڵێ ئەمە بێتە ڕق و منافەسە و شتی نەشیاوی لێکەوێتەوە. ئینجا بێ لابێ لایەنێک بی. هیچ مەجالی تیا نییە. ئەگەر تۆ لایەنێ بووی دوای بەسەر لایەنەکەی ترا گۆرانی ناڵێ یا دانیشتنە بەخوا لەگەڵ معاشت کەسان هەبێ معاش بڕاوە بی ئەمە من ڕاستەکەی سەراحەت من خۆم نە معاشم هەیە بێلایەنیشم بێلایەنیش ئارا واللە باش زۆربەی کاتیش ویستویانە ینی وەرە لای ئێمە جارێ هونەرەکەم ئەکەم جارێ هونەرەکە ئارا دەگەی لێ واللە داهاتووە خوای تر خوا گەورەیە بۆ خوا داهاتوو گەورەیە بۆیان باشە ئارا کاک واللە دیار بابەتێک هەیە لەسەر تۆ ئەوترێ لە چاپەکەوتنەکانی تر بەرگوێمان کەوتووە بابەتی جلوبەرگی کوردی تۆ چییە؟ بۆ لە هەر چاوپێکەوتنێکا ئەم بابەتە ئەبێ بە بابەتی سەرەکی پڕۆگرامێک یان سۆشیال میدیا؟ زۆرترین تێچوو لە جلوبەرگی تۆیایە. وەڵاهی من ئەوانەی کە جل و بەرگی کوردێ پۆشن عادەتەن ئەوان ئەزانن شارەزاییان هەیە یعنی من حەزم لێ جل و بەرگی جوان بۆ خۆم بکڕم با گران با بێ با ئەرزان بێ گرنگەوەی خۆم بەدڵم بێ من بۆ خۆمی پۆشم بۆ خەڵک نایپۆشم من قاتی کوردیم هەیە شاڵی پێ ئەڵێن بە زمانی ئەولێر پێ ئەڵێن کر قاتی کر قوماشی زاخۆییە. ئیتر من خەیاتێکە لای ئەوەی کەم زۆر خاترمی درۆ بە پانزە گەڵا بە شانزە گەڵا بە چوار ئەرە واللە ئیتر هەیە قوماشەکە گرانە بەرنامەیەکم کرد ماوەیەک پێش ئێستا عینەن هەمان پرسیاران لێم کرد هەندێک پێی چوو ئەمانیان وانییە و هەڵبەت هەموو شتێک باش و خراپی هەیە کواڵێتی دەورێ بەڵێ بینێ کە تۆ شتێکیش بەتەئکید کواڵێتی بوو هەڵبەت بەتەئکید ئەبێ کاک نرخێکی زیاتری پێ بەی. کاکە ئەو شتە جلی کوردییە ڕاستە. یەعنی بۆ وڵاتەکانی تر هەموو شتێکی مارکەیان هەیە. ئەی تۆ جلی کوردی بەس جلی کوردی بێت چەنی پێ بەی کێشەت نیە؟ کێشەم نیە لەبەرئەوەی من کوردم شانازی بە کوردی بوونی خۆشمەوە ئەکەم وڵاتەکانی تر قەمیسێک هەیە بای 30 وەرەقە هەیە ڕاستە. قات و چاکەتێک هەیە بای 50 وەرەقەیە بای ڕاستە. دەفتەرە ئەم شتە هەموومان ئێستا بینیمان. ئەمەیان بای چەنە؟ وەڵا ئەمە ئەعتیادی ئەمە؟ ئاساییە بای 150 هەزارێکە پێ هەر ئەوەنەیە باشە part ی یەکەمی پرۆگرامەکەم با لێرە کۆتایی پێ بێنین بەڵێ لە ئەچینە خزمەتە شوێنێکی تر لە دائەنیشین و خزمەتە بەشی دووەم دەست بەڕێزی پێ لە ئەکەینەوە با خزمەتە بڕۆین. چاوی. ئەزیزان و خۆشەویستان لەگەڵتان بەردەوامین لەگەڵ دەنگە خۆشەکەی کاک دیار کە بە خۆشحاڵی ئەمڕۆ میوانی پڕۆگرامەکەمانە. کاک دیار گیان با تۆزێک بێینە سەر ژیانی شەخسی دوورکەوینەوە لە مەوزوعی جلوبەرگ و پارە و ئەڵە پارەی چی پارەی چڵکی دەستە نا پارە چڵکی دەستە هەر بەڕاستی؟ وەڵی زروف وای لات تۆ ئێستا پارە هەموو شتێکە. هەموو شتێکە. چەندێ پیاوێ چاک بیت و کە بێ پارە بیت لەوەیە بە نەوعێکی تر سەیرت کەن. بەخوا کە بێ پارە بووی ئەسڵەن هەندێک کەس هەن کە قەت تەسەوڕی ناکەی هاوڕێیەتیشت ناکەن. وەڵا بە لە بێ تاکید من پارەیە خۆم هاوڕێ بەسەرم مەسڵەحەت هاتووە بوو. من خۆم بەسەرم هاتووە یانی ئەمە نییە بڵێ قسەی خەڵکی ئەکەم من خۆم بەسەرم هاتووە زۆر زۆربەی کاتیش ڕاستە. بەڵام ئیتر ئەبێ کابرا ئەڵێ تۆکمە بی لە ژیانی خۆت دروستە. لەگەڵ عام بڕۆ بۆ شام ئەمە لەگەڵ ڕاستە. عام بۆ شام ئا. دروستە. کاک دیار گیان خاوەنی چەند مناڵی هەڵبەت هاوسەرت هەیە؟ بەڵێ وەڵا بەڵێ هاوسەرگیریم کردووە و دوو کوڕ و کچێکم هەیە. تەمەن درێژ بن. سوپاس. لە ئێستەوە هەستەکەی هیچیان بەهرەیەکیان تیا بێ دەنگ خۆشیەک؟ وەڵاهی جارێ مناڵن بەڵام کاروانی کوڕمەوە هەر دایم مایکێکی منە بات و ئەچێتە لە ئێستاوە حەزی لێیە هیچ پاڵپشتیەکەی ئەگەر بێ وەکو تۆ بێ؟ بەتاکید. ڕەنگە هەندێکمان کە ڕێگایەک هەڵەبژێرین سەرەتا نازانین چۆنە بەڵام دواتر کە پیا تێئەپەڕین هەڵبەت لە هەموو کار و بوارێکە سەختی ژیان هەرێتە سەڕێت چ جا بگاتەوەی کە تۆ دەرکەویت خەڵک بتناسێ پەشیمان نیت لەم دەرکەوتن و ناوبانگە؟ وەڵاهی پەشیمانەکە چییە تۆ خواردنێکی خۆش خۆی بێ هیلاک بیت یعنی ڕاستی بۆ پەیداکردنی منیش کام میشاکەم حتمما ناخۆشیم بینیوە و کارەساتم بەسەراتووە بەڵام هەر جۆم پێ نەداوە کۆڵم نەداوە هەر بەردەوامیشم. کاک دیار ئەوەندەی بیستوومانە و بەرگوێمان کەوتووە تۆ یەکێکی لەو گۆرانیبێژانەی کە پێم وابێت باوکت ڕێگرت بووە لە دەرکەوتن یان پاڵپشتت نەبووە؟ وەڵاهی باوکم زۆربەی کات وتومە باوکم کابرایەکی فەقیرە و بابەتی هونەری نییە یانی لە عایلەیەکی هونەری نەبووم هەر حەزی بە هونەرمەند و جۆ لە گۆرانی ناگرێ باوکم حەزی پێ هەر گۆشی لێ ناگرێ ناوەڵ نەک هەر من هەموو هونەرمەندێک قەت گۆرانی بۆ ناڵێی بڵێی ئەبێ گوێم لێ بگری؟ نا جۆ ناگرێ و بۆشی بڵێ وەک وایە جۆزی بۆ بژمێری جۆی لێ حەز بەو ناگرێ. بوارە ناکات یان بۆ نموونە لایەنی دینی بەسەر ئەوا وەڵا زاڵە؟ لایەنی دینەکەی زۆرەوەیە. هیچ کات بیرت لەوە نەکردۆتەوە لەبەر باوکت واز بهێنیت؟ وەڵاهی ئیتر من ئێستا ناتوانم واز بهێنم یەک بۆتە بژێوی ژیانم دوو خولیایەکی منداڵیم یانی زۆر هەوڵم بۆم هونەرەدا زۆر زۆر ینی زۆربەی کات بیدات خۆم بێ پارە کردوە بەس بۆی گۆرانی بڵێم بە کرێکاری پارەم پیا کردوە بۆ گۆرانی وتن. ئێستا بەرهەمەکەی خۆی؟ سپاس بۆ خۆ. باشە. چاکەشی ئەتوانم پێ بکەم و پیاوەتیشی پێواکەم و ینی سپاس بۆ خوا زۆر زۆر سپاس بۆ باش. خوا. ئەوترێ هونەرمەند و ژیانی خۆش مەحاڵە. بەتاکید وەڵا ئەوترە مە ڕاستەکەیت. و بەشێکی لە هونەرمەندەکانیش کە ستایلێکی دیکەیان هەیە نەک گۆرانیبێژی میلی بن هونەرەکەیان نابێتە سەرچاوەی ژیان و داهاتیان بەڵام ڕەنگە بۆ گۆرانیبێژە میلیەکان بۆ هونەرمەندە میلیەکان ئەمە جیاوازتر بێت ئەبێ بە سەرچاوەیەک جیاوازی ئەم دوو هونەرە چییە؟ چۆن تۆ میلیت هەڵبژارد ڕێچکەی هونەرمەندەکانی دیکەت نەگرت؟ خۆیم گۆرانی وتنێمە وەکو قاچکی بەهار واین ینی کاتێک ئەڵێی بەس بەهاران قاچک هەیە باشە ئەمێ بەش بۆ دوو ڕۆژ سێ ڕۆژ بۆ مانگێکە مێنێتەوە گۆرانیەکان. هەرەوە نیە چوکم ئەوەندە زۆرە هەموو شەوێک ئێمە شەش track ئەڵێن لە دانیشتنەکە ئەو هونەرمەندانە جار وایە ساڵ بۆ ساڵ ئەگەر کلیپێ بکەن. یانی تۆ ئەڵێی گۆرانیەکانی ئەوان هەر ئەمێنێتەوە بەڵام گۆرانیەکانی ئێوە نامێنێتەوە کاتیە؟ کوا هونەرمەندە میلانی پێش من کوا گۆرانیەکانیان نییە شتی وا نییە بەڵام منم ئەمە خولیایەکی خۆمە و ئەڵم بژاردووە حەزم بە هونەری میلی بوو و هونەری میلیش کارێکی قورسە بۆ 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 بەندبێژەکان بەندبێژ یعنی تۆ وەرە ئێستا خاتوو پەیمان تۆ دانیشە تۆڵەی بەندێکم بەسەرا بڵێ ئێ خۆ من دیجەی نیم یەکسەر هەڵم بکەیت و بیڵێ ئێ غێرە بێ شتێک دانێ وەزنێک دانێ قافێک دانێ شعر ئێوە شیلاک بوون ئێوێ ڕاستە ئەو ئێمە شیلاک بوونە بەڕاستی دروستە کاتە ئەگەر لە شوێنێکا لە پڕ شتێکە پێ بڵێن ناتوانین بەندی بەسەرا بڵێی با بۆ ناتوانین ئەی کاتی ناوێت تا وشە داڕژی؟ خۆی بەندبێژ کەوتت بەندبێژ یانی تۆ تۆڵەی گۆرانیەکم بۆ بڵێ بەندێکم بۆ بڵێ دەستەکەی دە بەندەکە بەسەر خاتوو پەیمانە پێشکەشکارێکی باشە و سەرکەوتوو یەکەمە و هەر بە بەندەوە ئەبێ قافەکانی ئاخیریشی یەک بێ شعرەکان ڕێک بێ ئیتر ئەمەش بارەیەکە خۆی بەڵام ئێستا ئەوەنە زۆر بووە لە خوا بەزیاد بێ لەخوا بەزیاد بێ پێت خۆشە کە ئەوە بەو ڕێژە بەرچاوە و گۆرانی بێژی میلی خۆی تا زۆر بێ باشترە ینی هەمووی منافس پیا بێ ئەوەڵێ من ئەوەڵێ من ئەوەڵێ من ترام یەوەڵێ کێشەت نییە تۆ لەم دەرکەوتنە زۆرەی ئەم هونەرمەندە میلیانە ینی هەست ناکەی ئەمە هەڕەشەیە بێ بۆ سەر کارەکەی تۆ یان پێگەی تۆ لە لای خەڵک کەمتر بێتەوە یان دەرکەوتنەکانت ناوبانگەکەت. کابرا ئەڵێ منەمان چاندووە بیدوورینەوە بای ئەوە بەشی ئەوەت کردووە. ها بای خۆمان هەیە بیکەین. ئەنی ئەو ئەو بەخیلیە نییە هەنێ جارە ها ئەو بەخیلیە. نا نا دەبێ دەبێ بای ئەوە هەموو هونەرمەندێک حەسوودی تیایە. دروستە. ئەمەی ئەڵێ وەڵای من وا نیم ونم بەخوای وا نییە هەمووی حەسوودی تیایە هەمووی حەسادەتێکی تیایە. ڕاستە. بە منیشەوە یەکەم کەس خۆم. کاک دیار کە باسی بەند ئەکرێ ڕاستەوخۆ شەڕمان یەتە بەرچاو شەڕە بەندە جنێوە ئەمە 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 ساڵانێک ئاوا بوو بەڵام ساڵانێکە بەندبێژەکانمان تۆ و چەشنی تۆ و نمونەی تۆ کە لەخوا بە زیاد بێ ئێستا سیارەکان بەس گۆرانی بەندبێژەکانە یان گۆرانی دانیشتەکانە تۆزێ خەریکە بەندوتن و دانیشتنەکان جیاوازتر ئەبنەوە هەندێک جار گۆرانیەکانیان ئەوەندە ینی بە شێوەیەکی جوان ئەڵێن هەر شایانی ئەوەیە کە کلیپی بۆ بکرێ ئەو چەشنەی جاران نەماوە ئێستا لە بەند وتنا دوو بەند بێژ دانیشن شەڕە بەند بکەن ئیتر ها قسە هەندێک جار گوێمان لێ بووە ئەمە هەیە ڕاستێکی حاشا هەڵنەگرێ شتێک نییە من خۆم دروستم کردبێ گوێمان لێ بووە تا چەند ئەوە نەماوە ئێستا؟ بە نسبەت ئەوە ئەمە چەند کەسانێکن بە پەنجەی دەسەژمێرێ هەموو هونەرمەندێک وانەیە هونەرمەندمان هەیە تێکست و ئاوازدانانە بە جوانی دایانە بە هێواشی ئەڵێ بە هادی ئەڵێ یعنی ئێستا ئەمە خووە خۆ سروشتمان وای لێهاتووە بچینە دانیشتنێکەوە هەموو ئەڵێ من شانم وا من باڵم وا دەنگم وا ئەوە کاکەم دەنگە خوا داوێتی لە چۆیا خۆشە لەوێ بەکاری بێنە دوو هونەرمەندانن پێکەوە شەڕەتۆنیان پێکەن شەڕەبەندیان پێکەن من ئەگەر هەموو دنیام بنێ شەڕەبەندێک ناکەم پێشتر لەوەیە جارێک دوان تووشم ببێت بە ناچاری بە ناچاری تووشم بووە بەڵام ئێستا هەموو دنیام بدەنێ من ناتوانم شەڕەبەندێک شەڕە گۆرانیەک بکەم. دروستە با دەممان شیرین کەین شەربەتێک بخۆینەوە جا دوای ئەمە ئەمەوێت گوێم لە کۆپلەیەک گۆرانی بێت. من لە خزمەتانم. سپاس دەکەم. ئیمشەو بە دڵ شکاوی دەگەڕێم لەم شارەدا وێڵم بۆ یەک بینینی من بەدوای ئەو یارەدا بۆ گەڕانەوەی بۆ لام زاڵمەکەی بڕیارەدا دەترسم لێمی بەرن چی بکەم لەم ڕۆژگارەدا پێی بڵێن ئەو دووریای دایم من ئازارەدا ئیتر ئارام ناگرم لەم جەستە بێزارەدا ئیتر ئارام ناگرم لەم جەستە بێزارەدا. ئەوەش پێشکەشتان ئەی بژی دەنگ خۆش. چاوی سپاس دەکەم. ئەمە پێشتر وتوتە یان تازەیە؟ وەڵای شعرەکەی تازەیە و ئاوازەکەشی یەک جارێک وتومە. یەک جار. یانی شعر ئەتوانی بگۆڕی بەس ئاواز ئەتوانی لە تێکستێکەوە بچێ بۆ تێکستێکی تر؟ ئاواز دانانیش ئاسان نییە. ئاسان نییە دروستە. بەڵام بۆ هەندێک ئاسانە هین خەڵک بڵێیتەوە ئاسانە. ڕاستە بەس کە ئاوازێکی خۆت بێ قورسە تا وەڵا بە تاکید من ئاوازی ئاوازی خۆمم زۆر زۆر خۆشەوێ بە شانازیشەوە ئەڵێم من گۆرانی ئەڵێم بۆ هەوادارەکانی خۆم پێویستم بەوە نییە گوێم لێ بگری ئەوەی هەوادارمە بۆ ئەوەی ئەڵێم. بۆ ئەوێ ئەڵێی یانی تایپێکی تایبەت هەیە کە گوێ لە تۆ ئەگرێ ئاوازت بۆ کەس داناوە یا هیچ کام لە هونەرمەندەکانی تر داوای ئاواز لە تۆ ئەکەن؟ وەڵاهی بەڵێ بە تاکید. وەکو برایەک یارمەتیانم داوە ئەوانیش یارمەتی منیان داوە شعر و تێکستە دێنە یەک. باشە لەگەڵ عاسفا نێوانت چۆنە ئیلا عاسفێکی تایبەت ئەبێ هەبێ؟ وەڵایی عازف زۆر لەگەڵم ئیشیان کردووە و هەمووشیان هەتا ئێستاش برامن لێرەوە چاوی هەموویان ماچەکەم ئەوەی ڕۆژێک لە ڕۆژان پولێکی بۆ من ژەنیوە سپاسێکم بەڵێ بێ تایبەت بێ تا ماوەیەک ڕادی لەگەڵێکا و هەندێک شتی تازە دانێت و ئاراوەڵا لەگەڵ ئازبەکان باشم ئازبیشم ناڵێم گۆڕیمە ئیلا بێ خۆی ڕۆشتبێت. خۆی ئەڕوا. ئارەوەڵا. باشە ئەم پرسیارە لە هەموو میوانەکان مەکەم لەبەرئەوەی ئێستا سۆشیال میدیا دەستی بەسەر هەموو بوارەکانا گرتووە تەواوی دنیا ئێستا پشتی بە سۆشیال میدیا بەستووە زیاتر وەک لە بۆ نە تەلەفزیۆنێک ئیشی تۆ یان بابەتەکانی تۆ ڕەنگە دانیشتنەکانت زیاتر بابەتی سۆشیال میدیا بن بۆ نمونە لە یوتیوبا بڵاو بکرێتەوە هەڵبەت ناچێتە تەلەفزیۆنێکەوە بڵاو بکرێتەوە. لە سۆشیال میدیا بینە چۆنە page و account ی خۆتێ هەیە شتەکان پێ وەڵای بڵاو من کەیتەوە؟ page page ێک ئاگادارم یانی برادەرانی بەنە ڕێوە لە فەیسبوک page ی بەڵام خۆتە و کەسێک بەڕێوەی ئەبا یان کەسێک بە ناوی تۆوە دایناوە؟ page ی بڵێین هات لە بیدایەتەوە کە داینا هات بۆ لامان و تەعارفمان گوتی کاکە من ئەم page ەم داناوە بیدایەت 2015 بۆ 16 بینەرێکی باشی و خزمەت بە تۆ کەم و پێم خۆشە و منیش لێرەوە سپاسێکم چاوی ماچەکەم ئیتر خۆم و دوو هاوڕێی ترم و ئەمان بردە ڕێوە من خۆم نازانم پۆستێکی لێ بکەم بەخوا. هیچ نازانی؟ با ئەزانم ئەکاونتی بایەوە تایبەتیشن یان با با هەمە یانی بەس وەکو شارەزایی لە ئەو تۆڕە کۆمەڵایەتیانە زۆر باش نیم. ئێستا یوتوب بۆ تۆ زۆر گرنگە گۆرانیەکانت لێ یوتوبی خۆم بڵاو هەیە بەس بکەیتەوە خۆم نایبەمە ڕێوە ئەوەش یانی خۆت نایبەی ئا بەڕێوە؟ کامێرەمانێکم هەیە ئەوم بۆ بمباتە ڕێوە ئەرەوەڵا. ئەوانی تر بەکار نایەنی ئەپڵیکەیشنەکانی تر ئەپەکانی تر وەڵای سناپ سناپم چات هەیە و ئینستاگرام و. تیکتۆکێکم هەیە و تیکتۆکیش. ئارەوەڵا واتساپێکم هەیە تەواو. واتساپ ئەوە هیچ تۆڕی پەیوەندیە هەرە بێ ئا هەبێ. ئەمانەم هەیە ئیتر هەر ئەوانەم هەیە بەکاری بێنم تر ئەمە ئەنستاگرام و ئەوانەم نییە بەخوا. باشە لە کوێ یان لە چ شارێک زیاتر گۆگرت هەیە باس لەو بەین لە هەموو کوردستان گوێت لێ ئەگرن لە کوێ زیاتر داوای دانیشتنە لێ ئەکەن؟ وەڵی خۆی ساڵ بە ساڵ فەرقەکە ینی من ئێسا ساڵانی پێشوو لە هەولێرا دانیشتێکی یەکجار زۆرم هەبوو بێ لە حساب هەولێر ئا بەڵام ئێستا من تقریبا چوار پێنج مانگێکە هەر لە کەرکووکم بەردەوام لە کەرکووک دانیشتەکانم لێرەیە ئاهەنگگێڕانم لێرەیە ماوەیەکی ژمارەم گۆڕی ئەوە تۆزێک خراپ بوو؟ ئا تۆزێک دوورەوە کەوتم تووشی قەزیەیەکی ناخۆش بووم زۆر کەس ژمارەمی لا نەما ئیتر هەتا بە وردە وردە دێیتەوە بەر چاو تۆزێکی ڕاست ڕاستە ئاراوە. ژمارەکە لای خۆت ئەبێ بۆ نموونە بەڵێ. یەکێک کە دانیشتنە پەیوەندی بە خۆتەوە کە یان مەنێجەرێکت هەیە بەڕێوەبەری وەڵای کارت هەیە؟ ژمارەی خۆمە و ناوم بایلایە یەک سیم کارتیشت هەیە. هەر یەک پەیوەند سیمیشت هەیە ئاراوە تا تایبەت جواب و ئەدەمەوە ئەوەش هەر ئەوەیە. جواب ئەدەمەوە جوابی تەواو. هەموو کەسێکەیتەوە؟ ئاراوەڵا. ڕۆژێک لە نیوەشەوە تەلەفۆنێکت بۆ بێ زۆربەی کات بۆ هەوادارت بێ بڵێ کاک دیار وەڵای بۆیە تەلەفۆن بکەم حەز دەکەم یەک کۆپلە گۆرانیم بۆ بڵێی. وەڵای لە جەوی تایبەتا بوومە لە میوانداری بوومە لە تەعزێ بوومە لە خۆشی و ناخۆشی بوومە تەلەفۆنم بۆ هاتووە بۆ گۆرانی بەس من لە مۆبایلا قەت گۆرانی ناڵێم بۆ؟ حەزی پێ ناکەم. حەز بە دەنگی خۆت ناکەی لەویاوە نەک یان؟ هەر بە مۆبایل حەزی پێ ناکەم بیڵێم یانی زۆربەی کات. ئەی چی بکا بەو کاتە بێ بۆ لات؟ وەڵای تر ئەو یوتیوبەیە ئەوە هەموو شوێنێکەی با گوێی لێ ڕاگری ئەی خۆ تۆ بڵێی ئێمەش کات و ساتمانەوێ ئێمەش ڕاستە ئیسراحەتمانەوێ ڕاستە. وەڵای دوانزەی شەو یەکی شەو تەلەفۆنم بۆ هاتووە کاکە گۆرانێکمان بۆ بڵێ ئەو لە جەوی هەڵبەت خۆیا بووە. ڕاستە بیر لە جەوی تۆ ناکاتەوە بەڵام لە کۆتاییشا تۆی خۆش نەوێ ڕەقەمی تۆی بەڵێ دەست بە ناکەوێ تاکید بە من دایان چاویان خۆی ماچەکەم دایانناوە. بەڵام ئیتر ئەگەر نەشمتوانی بێ بێ بمبورن. دروستە ئارەوە. دروستە هیچ لەگەڵ ئەوەیا نیت یان ڕۆژێک بیری لەوە نەکردۆتەوە هونەرەکەت بە شێوازێکی تر بگۆڕی ئینجا گۆرانیکی تایبەتت هەبێ بەدەر لە گۆرانی دانیشتنەکان کلیپی بۆ بکەی بۆچی گۆرانی بێژی میلی هیچ کات گرنگی بە کلیپ نایە؟ مەسەلەیەک یاڵە بگۆڕێم ئەدۆڕێم ئەگەر نەشگۆڕێی هەر ئەدۆڕێی ئەمە ئەی چی ڕاستێکی بکەین؟ ئەمە بەڕاستی کلیپ و کلیپکاری پارەی ئەوێت بەسیترین کلیپ 6000 دۆلاری 10000 دۆلارە بەسیتەکەی ڕاستە. ئێستا وای لێ هاتووە نێو ستۆدیۆ هەیە بە 20000 دۆلار هەر بە دەفتەر گۆرانی یعنی بۆ گۆرانیان سەرف کردووە دروستە. من دەفتەرێک لە شۆ بێنم ئەنێ ئەم هونەرمەندی میلی وازان چییە چی بۆ مێنێتە فەقیر چوار پێنج کەسە ڕۆی بە ستافێکەوە عازف ئۆرگێکە عازف سازێکە کامێرەمانێکە بە سەیارە وەرە بڕۆ نیوە شەو بێیتەوە ماڵ دروستە. ئێ خۆ شتێکی وات نادەنێ. هیچ لایەنێک نییە. بۆ نمونە وتبێتی من سپۆنسەری تۆ ئەکەم؟ کورە لایەنی چی لایەنەکان خۆیان پێ نابرێتە ڕێ. بۆ نمونە کۆمپانیایەک بۆ نمونە بڕاندێک با واز لە لایەنەکان بێنین. بەرێ ماکەوێ؟ ئەی بۆ نا؟ نا بەخ. هەستەکەی ڕەقەم بیت لە کوردستان؟ وەڵاهی نا وەڵا. بۆ؟ با ئەوەم هەبێ قەناعەتی خۆم بەسە. لەناو میللیەکانا گۆرانیبێژە میللیەکانا یانی سوپەر ستار نیت یان ئەستێرەیەک نیت؟ بە قورعان من ناتوانم ئەو بڕیارە بدەم بێ خەڵک بڕیار بدا بەڵام بەس یەکەم جاریش ئەبێ قەناعەتێک لای خۆت دروست بەڵێ کەی بە کە تۆ تاکید وایت. لە خوا بەزیاد بێ من ئەوە لەوەتی گۆرانی ئەڵێم بێ ئیش نەبوومەوە بێ کار نەبوومەوە دایم کاتە ئاهەنگ ئەمە ژێڕم. ئەمە خۆی لە خۆیا ئەو ڕاستەیە ئاشکرا کە تۆ یەکێکی لە باشترینەکان. بەڵێ ئەرەوەڵا سوپاس بۆ خوا خەڵکیشی زۆر منیان بەدڵە منیش ئەونە پێم کرێ لە خزمەتی ئێوە و هەواداران. گۆرانی بێژە کۆنە میللیەکان گۆ لە کێ ئەگری ئەوەی کە لە ژیان نەماوە و هەستەکەم زۆریش حەزە بە دەنگێتی. وەڵاهی گۆگرتن یانی گۆرانی بڵێن زۆر زۆر بووە ئێستا وەکو کۆنەکان بە قورعان نازانم چیە بەڵام من زۆربەی کات جۆ لە کۆنەکان ئەگرم بەڵام ئێستا وەکو بە دیاریکراوی نازانم چیان بە دیاریکراوی کەسێک نییە بەڵام بە شێوەیەکی گشتی گوێ لە هەموو یەگری. ئارەوەڵا شتی خۆش هەر شایستەی جۆگرتنە. کۆنتاکتت لەگەڵ با نەڵێم بە عام هونەرمەندەکان هونەرمەندە میللیەکان هی شارەکانی تر چۆنە؟ هەولێر، کەرکوک، سلێمانی وەڵاهی ئەزانی لە لە هەموویان سلێمانی ڕەقەم هەیە. لەگەڵ زۆربەیان برادەرم کێ بۆ دانیشتنمان نموونە؟ وەڵاهی کاک کاروان شارەوانی ئەوان یەعنی کاک حەمە کرماشانی دانیشتنمان هەیە ڕەفیقین تەلەفۆنات هەیە لە بەینمان یەعنی بچمە سلێمانی تەلەفۆنیان بۆ کەم ئەوان بێنە هەولێر بێنە کەرکوک تەلەفۆنم بۆ کەن وەکو هاوڕێک لە هەولێریش هەروا هاوڕێ برادەرم زۆرە. ڕاستە لە گۆرانیا دوێت هەیە لە دانیشتنەکانا دوێتەکەن بەیەکەوە لەگەڵ کێیا زۆر مورتاح بووی تۆزێ من زۆر ئەچمە ناو ئەوەی کە نا نا ناوم پێ کێشەم بڵێ. نییە من بەخوای وەک ناوهێنان ئاساییە یانی ناوی کێ بڵێم من لەگەڵ کاک بەرزان زۆر مرتاحم هەم لە دانیشتن هەم لە ئاهەنگ گێڕان زۆر ئاهەنگمان پێکەوە گێڕاوە ساڵانێک دانیشتنمان زۆر بووە مرتاحین لە یەکتر ئەگەین زۆربەی کات کاک بەرزان تۆزێ چاوی کز بوو ئێستا کە شعرەکانە بێ ئەوها سەیرەکە زۆربەی کات لەو لایەوە لە دانیشتن ئەوا لە تەکێ وتومە نەمێشتەوە تاویکە وتومە شتەکانیم لەبەر ینی چۆن ئەڵێی موڵکی و بە موڵکی خۆم ئەزانم. ڕاستە. ئەوەنە مرتاحم لەگەڵ هەر کاک بژیت بەرزان. هەر بژیت ئەرەوەڵا. کاک دیار گیان من زۆر زۆر دڵخۆش بووم هەروا منیش کام سپاستان. پڕۆگرام لەگەڵ جەنابت کرد ئەمە مایەی سپاستانم. فەخرمە هەر هەر ئەزیزێک هەر هونەرمەندێک یەتە ئەم پڕۆگرامەوە هەڵبەت من شانازی بە ناوی خۆمەوە کەم کە توانیومە دانیشتنی لەگەڵ بکەم سپاس. من سپاست دەکەم کە میوانداریەکەی منە چاوی قبوڵ منی کرد زۆر تۆم سپاستان ماندوو ئەکەم لە کرد لەم خزمەتتانم. کەشە گەرمەیە ئەزانم زۆر زۆرە گەرماشە ئەرەوەڵا. ئەبێ نا بمانبوری من لە خۆشەویستی خزمەتتانم. دڵانی بۆیە حەزمان کرد پڕۆگرامەکە سپاستان لەگەڵ ئەکەم پەیمان جەنابت خان لە بکەین. خزمەتتانم. سڵاوم هەیە بۆ سەرجەم بینەرانی ئەو شاشە جوانەیەوە کاتێک برایانی پشتی کامێرا چاویان ماچەکەم. من دووبارە سوپاسی تۆ ئەکەم. پڕۆگرامەکەم وەهایە لە کۆتاییا بە گۆرانیەک کۆتایی پێیەنم. لە خزمەتتانم. بەڵام پێشەوە ئەمەوێ زۆر سوپاسی ڕێستۆرانتی میدیا بکەم کە ئەمڕۆ ئێمە ئەم پڕۆگراممان لێرە تۆمار کردووە و سوپاس بۆ ئەزیزانەی کە بینەری پڕۆگرامەکە بوون. سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرا. هەڵبەت یەک دنیا ئەزیز هەیە ماندووە بێت تا ئەم پڕۆگرامە بە شێوەیەکی جوان بۆ ئێوە بەرهەم بهێنێت. ڕێز و خۆشەویستیمان قبوڵ بفەرموون تا پڕۆگرامێکی دیکە گەر تەمەن باقی بێت دێمەوە خزمەتان بە دەنگە خۆشەکەی کاک دیار بە گۆرانیەک کۆتایی بە پڕۆگرامەکە ئەنیم. ئەرەوەی دۆستم زەمانە هەموو بێوەفان دۆستم زەمانە هەموو بێوەفان یەکەمیان مایلە و ئاخیریان جافان یەکەمیان مایلە و ئاخیریان جافان زاڵم یەرزایەڵێم زاڵم بێزارم زاڵم یەرزایەڵێم زاڵم بێزارم بۆ ڕەحمێ ناکای بە دڵی بریندارم بۆ ڕەحمێ ناکەی بە دڵی پڕ ئازارم.